گلیکور لە هەڵبژاردنەکانی 31 ئاداری شارەوانیەکانی باکووری کوردستان و تورکیا بە بردنەوەی 82 شارەوانی وەڵامی سیستەمی قڕکەر و داگیرکەری دەوڵەتی تورکیان دایەوە. پارتەکەی ئەردۆغان لە هەڵبژاردنی شارەوانیەکانی تورکیا و باکووری کوردستان لە ڕۆژی 31 ئادەردا تووشی دۆڕاند و زۆربەی پارێزگاکانی لەدەستدا. دیارترینیان پارێزگاکانی ئەستەمبول، ئەنقەرە، ئالانیا و ئیزمیر و ترابزۆن کە دەوڵەتی تورکیا وەکو قەڵایەکی بەهێز سەیری دەکرد و دوای زیاتر لە 20 ساڵ بوونە دووەم پارت لە تورکیا. دوای تەنها یەک ڕۆژ لە هەڵبژاردنی شارەوانیەکانی باکووری کوردستان و تورکیا و لە کاتێکدا گەلی کورد ئاهەنگی سەرکەوتنی دەمپارتی و سەرکەوتنی ئیرادەیان بەرامبەر بە فاشیزم دەگێڕا. دەسەڵاتی ئەردۆغان بەرگەی دەستکەوتە مەزنەکەی گەلی کوردی لە هەڵبژاردنە هەرێمیەکاندا نەگرت. لە هەوڵی کودەتای سیاسیدا بوو، هەوڵی سەندنەوەی شارەوانیەکانی لە کوردەدا. هەر بۆیە پەنای بردەبەر ڕێبازە نایاساییەکان و بە کودەتا هەوڵی سەندنەوەی شارەوانی پارێزگای وان و ڕۆحاو 12 ناوچەی جۆرنەڕەشی سەربە پارێزگای ڕۆحای لە کوردا بە تایبەت لە شاری وان مافی دەستبەکاربوونی هاوسەرۆکی شارەوانی شاری مەزنی وان عەبدوڵڵا زەیدانی سەوت کرد. لە جێگەی ئەو عەبدولحەد ئەرواز کاندیدی شکست خواردووی ئاکەپەی دانا. ئەمەش ناڕەزایەتی گەلی لە باکووری کوردستان و تورکیای لێکەوتەوە. هەروەها بە هەزاران کەس لە ڕێخستنی دەمپارتی و بە پێشەنگایەتی ژنان و دایکان لە شارەکانی ئەدەنا، مێرسین، هاتای، ڕەحاو، ناوچەی ئەسکەندەرونە و جۆلەمێرگ و ئامەد و چەندین شار و شارۆچکەی دیکە ڕژانە شەقامەکان دژ بە کودەتای سیاسی ئاکەپە لەوان و دووبارە ئەنجامدانەوەی هەڵبژاردنی نایاسایی لە پارێزگا و شار و شارۆچکەکانی دیکەی کوردستان. ئەم ناڕەزایەتیانە لە شاری وان زیاتر پەرەیسەند و بۆ ماوەی 3 ڕۆژ گەلی شاری وان لە منداڵەوە تاپیر لە شەقامەکان بوون و لە چەند شوێنی شارەکە پێکدادان و هێرشی پۆلیس ڕوویدا. سەرەڕای هێرشی پۆلیس و پێکدادان بەڵام گەل هۆشداری دایە کودەتا چیەکان و وتیان هەرگیز کودەتای سیاسی قبول ناکەین. دوای 3 ڕۆژ لە کۆڵنەدان و شەڕی کۆڵان بە کۆڵان لە بەرامبەر هەموو جۆرە هێرشێکی پۆلیس و هێزە ئەمنیەکانی سەربەدەسەڵات هاوکات ناڕەزایەتی گەلی کورد لە چەندین شاری ئەوروپا. گەل سەرکەوتنی بەدەستهێنا و دوای 3 ڕۆژ و لە 3 نیساندا لێژنەی باڵای هەڵبژاردنەکان پۆستی سەرۆکایەتی شارەوانی شاری وانی لە کاندیدەکەی ئاکەپە سەندەوە. دەستبەجێی خەڵکی شاری وان دەستیان کرد بە پاکردنەوەی شارەکەیان و بەدەسەڵاتی ئاکەپەیان وت ئێمە پێویستیمان بە دەوڵەت نییە کە وڵاتەکەمان بپارێزێت، ئێمە خۆمان پارێزەری وڵاتی خۆمانین. لەگەڵ ئەوەی گەلی شاری وان توانیان بە بەرخۆدانی خۆیان شارەوانی شارەکەیان لە دەستی ئاکەپە دەربخەن. بەڵام گێرە شێوێنی ئاکەپە پەلی کێشا بۆ ڕەحاو. 12 ناوچەی سەربە جۆرنەڕەشی سەربە ڕەحاو هەوڵیدا لە ڕێگەی دەنگە ساختەکانی کە لە ڕێگەی هەزاران دەنگدەری سەربە پارتەکەی کە لە پۆلیس و سوپاهێنا بوونی شارەوانیەکان لە کورد وەربگرێتەوە. دەمپارتی کە لە پاش 45 ساڵ لە 31 ئادار بە جیاوازی 521 دەنگ شارەوانی جۆرنەڕەشی بردەوە بەهۆی تانەدان لە 15 سندوق کە هەندێکیان لەلایەن ئاکەپەییەکانەوە سوتێندران. لێژنەی هەڵبژاردنەکان بڕیاری دووبارەکردنەوەی هەڵبژاردنەکان لە دووی حوزەیرانی دا و تا ئەو کاتەش قەیوم بۆ شارەوانیەکە داندرا. یەکێکی دیکە لەو شوێنانە کە دەسەڵاتەکەی ئاکەپە لە کاتی هەڵبژاردنەکاندا دەنگدەری گواستراوەی بە مەبەستی دەستبەسەرداگرتن و داگیرکردنی شارەوانیەکان بۆ دەستنیشان کردبوو شاری شڕنەخ بوو. ئەم داگیرکاریانەی دەوڵەتی تورکیا لە کاتی هەڵبژاردنەکاندا و داگیرکردنی ڕای خەڵک و باڵادەستیەکەی لە شەقامەکاندا ڕەنگی دایەوە و بووە هۆی ئەوەی لەلایەن هێزە ئەمنیەکانیەوە دەستدرێژی بکرێتە سەر ژنێک. ئەم تاوانە ڕەگەزیە دژ بە ژنان بووە هۆی تووڕەی خەڵک و بە تایبەت ژنان و هەڵوێستی توندیان نواند و بە چالاکی و ڕێپێوان دەستدرێژی کردنە سەر ژنانیان شەرمەزار کرد.